بافل طالبانی رایگان دەمانەوێت یەکێتی پاک بکەینەوە لە گەندەڵکاران و ئەوانەی دەستیان بۆ بژێوی ژیانی خەڵک و کار و بازرگانی هاوڵاتیانمان دەبردوتیشی ڕێگە نادەین حزبی شەهیدان ببێتە لانەی لە یاسا دەرچوان جەختیشی کردەوە کە یەکێتی دەخەینەوە خزمەت خەڵکە خۆشەویستەکەمان بافل طالبانی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لە دەباشان پێشوازی لە وەفدێکی کەماندامانی سەنگەر کرد لا دیدارێکدا کە شێخ جەعفەر شێخ مستەفا جێگری سەرۆکی هەرێمی کوردستان ئامادەی بوو بافڵ تالەبانی سوپاس و پێزانینی یەکێتی نیشتیمانی کوردستانی ئاراستەی وەفدەکە کرد و ڕایگەیاند یەکێتی شانازی باخەبات و تێکۆشانی ئێوەی خارەمانەوە دەکات ئێوە بوون لە ڕۆژانی سەختدا لە پێناوسەربەرزی کوردستان و یەکێتیدا بەڕۆحێکی شۆڕشجێڕانەوە خەباتتان دەکرد و گرووتینێکی ترتان با شۆڕش دەبەخشی ئێستاش یەکێتی ماڵی ئێوێ و دەبێت پێش هەموو کەسێک خۆتان بەخەوانی بزانن لە درێژەی دیدارەکەدا بافل تالەبانی باوردی باسی لە گۆڕانکاریەکانی ناوخۆی یەکێتی کردووتی دەمانەوێت یەکێتی پاک بکەینەوە لە گەندەڵکاران و ئەوانەی دەستیان بۆ بژێوی ژیانی خەڵک و کار و بازرگانی هاوڵاتیانمان دەبێت ئەوانەی یەکێتیان بۆ مەرامی شەخسی و بەرژەوەندی تایبەت بەکاردەهێنا دوور دەخرێنەوە و ڕێگە نادەین حزبی شەهیدان ببێتە لانەی لە یاسا دەرچوان و ئەوانەی لە گەندەڵیەوە تێوەگڵاون یەکێتی دەخەینەوە خزمەت خەڵکە خۆشەویستەکەمان و داوا لە حکوومەتی هەرێمی کوردستان دەکەین خزمەتگوزاری زیاتر پێشکەش بکات و ژیانێکی ئارام و شایستە بۆ خەڵک دەسەبەر بکات یەکێتی بەرهەمی خوێنی شەهیدان کەم ئەندامانی سەنگەر و زیندانیانی سیاسیە ئێمەش وەفادار دەبین و تێکۆشانی ئەوان لەبیر ناکەین بافل تالەبانی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ کۆچی دوایی دایکی پرسەنامەیەکی ئاراستەی هونەرمەند ناسر ڕەزازی کرد کە ئامادەخرێتی بەڕێز هونەرمەندی دیاری گەلەکەمان کاگ ناسر ڕەزازی بەداخوو خەمێکی زۆرەوە هەواڵی کۆچی دوایی خاتوو شەریفە حەبیبوڵڵا ئەکبەر دایکی بەڕێستانمان پێگەیشت بۆ ئەو خەمە پرسە و سەرخۆشی خۆمان بە ئێوە و خێزان و خانەوادە تێکۆشەرەکەتان ڕادەگەێنین و لە ناخۆبەشداری خەمتان دەکەین و هاوبەشی پەژارەی و ناڕەحەتیتانین لە ئێزدانی مەزنداوەکارین گیانی کۆچ کردو بە بەهەشت شاد بکات ئارامی و سوکناییش بە ئێوە و هەموو کەس و کار و بنەماڵە تێکۆشەرەکەتان ببەخشێت و هەموو پەژارەتان بڕاوێنێتەوە و ئەوە دوایین ناخۆشیتان بێت لە هەموو خەمێک بەدوور بن بافل تالەبانی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لیستی هاوپەیمانی کوردستان لە پارێزگای دیالە داوا لە کوردستانیان دەکات بە تایبەتی ئەو هاوڵاتیانەی کە فۆرمی کۆبوونی خۆراکیان لەسەر پارێزگای دیالێ و دانیشتووی شار و قەزا و ناحیەکانی هەرێمی کوردستان بەمەبەستی وەرگرتنی کاتی دەنگدانەکانیان بە زووترین کات سەردانی بنکەکانی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عراق لە قەزای خانەقین بکەن چونکە بە پێی بڕیاری حکومەتی عراقی لەمە و بەدوا ئەم کارتە وەک بەڵگەنامەیەکی فەرمی مامەڵەی لەگەڵ دەکرێت و هیچ مامەڵەیەک لەم سنوورەدا بەبێ و بەڵگەنامەی ڕایی ناکرێت و سەرجەم ئیداراتی دەوڵەت بابند بن بەم ڕێککارەوە لە کاتی نزیکبوونەوەی وادەی پرۆسەی دەنگدان پێدەچێت وەکو ساڵانی پێشتر دابەشکردنی ئەو کاتانە ڕابگیرێت هەر بۆیە دەبێت تامای دروستبوونی کێشە بۆ ئێوەی خۆشەویست لە کاتی سەردانیکردنی دام و دەستگا حکومیەکان و پێبەشبوونتان لە مافی دەنگدان بە کاندیدەکانتان بۆیە لە پێناوی پارێزگاری لە مافەکانی کەسی و زامنکردنی مۆچی مێژوویی و دواڕۆژی ناوچەکانی باو باپیرانمان داوەتان لێدەکەین کاوەک وەرچێکی نەتەوەیی و نیشتیمانی سەردانی بنکەکانی دیاریکراو لە قەزا و ناحیەکانی خانەقین جەلەولا سەعدیا قەرەتەفە جەبارە بکەن و کارتەکانتان وەربگرنەوە چونکە هەر دەنگێکی ئێوە گەرەنتیە بۆ ئەوەی لە ڕێگەی دیموکراسیەوە بتوانین کوردستانیەتی دەڤەرەکەمان بچەسپێنین و دەنگدانتان بە لیستی هاوپەیمانی کوردستان و تاکە کاندیدی خۆتان لە بازنەی چواری خانەقین دیالە خات و سۆزان مەنسوور کەرەم بە زنجیرە 22 ئەو مافە بۆنەوەکانی ئایندەمان دەسەبەر بێت لەگەڵ ڕێزماندا عباس مەحموود و تەبێژی فەرمی لیستی هاوپەیمانی کوردستان لە بازنەی چواری خانەقین دیالە وەزارەتی تەندروستی هەرێمی کوردستان ڕایگەیاند لە دوێنێوە 13418 پشکنینی تایبەت بە کۆرۆنا ئەنجامراون و لە ژمارەیەش 2348 توشبووی نوێ تۆمارکراون و 20 توشبووی پەتاکەش گیانیان لەدەستداوە وەزارەتی تەندروستی هەرێمی کوردستان لە ڕاگەیەندراوێکدا ئاماژەی بەوە کردووە لە ماوەی 24 ساعتی ڕابردوودا 2348 توشبووی نوێ تۆمارکراون کە زۆرترین ژمارەیان لە سنووری پارێزگای سلێمانی بووە ئەوەش هاتووە لەو ماوەیەدا 1682 توشبوو چاکبوونەتەوە و 20 توشبووی پەتاکەش گیانیان لەدەستداوە کە بەگوێرەی پارێزگاکان بەم شێوە بووە هەولێر 7 کەس لە ڕاپەڕین 3 کەس هەڵەبجا 2 کەس سلێمانی 3 کەس و لە دهۆکیش 5 توشبوو بەهۆی کۆرۆناوە گیانیان لەدەستداوە هاوکات
وەزارەتی تەندروستی و ژینگی عراق لە ڕاگەیەنداویەکدا بڵاوی کردەوە لە 24 ساعتی ڕابردوودا 9967 توشبینی کۆرۆنا تۆمارکراون و کۆی گشتی توشبانیش گەیشتووەتە 1,761,141 کەس. ئاماژە بۆشکراوە 9890 توشبووی کۆرۆناش چاکبوونەتەوە و 75 توشبووی پەتاکرد گیانیان دەدەستداوە. هەروەها کۆی گشتی بەکارهێنانی ڤاکسینیش گەیشتووەتە 2,486,134 ژەم. حکومەتی هەرێمی کوردستان ڕاگەیاند بە مەبەستی ڕووبەڕووبوونەوەیش کە ساڵی و کەمئاوی بڕی 4 ملیارد دینار تەرخان دەکرێت و وەک هەنگاوی یەکەمیش 2 ملیارد و 500 ملیۆن دینار خەرج دەکرێت. حکومەتی هەرێمی کوردستان لە ڕاگەیەنداویەکدا ئاماژەی بۆش کردووە 4 ملیارد دینار بۆ ڕووبەڕووبوونەوەیش کە ساڵی و کێشەی ئاوی ماڵان تەرخان کراوە. لە قۆناغی یەکەمیشدا 2 ملیارد و 500 ملیۆن دینار بە سەر پارێزگاکانی هەولێر، سلێمانی، دۆک دابەش دەکرێت. ئەوەش هاتووە هەروەها 1 ملیارد و 500 ملیۆن دینار بە مەبەستی خێرا بەرەنگاربوونەوەی کێشەی کەمئاوی لە سنووری پارێزگای هەولێر خەرج دەکرێت. ڕاگەیەنراوەکەدا هاتووە لەو 2 ملیارد و 500 ملیۆن دیناری تەرخانکراوە 1 ملیارد بۆ پارێزگاکانی سلێمانی، هەڵەبجە و ئیدارەی گەرمیان ڕاپەڕین 925 ملیۆن دینار بۆ پارێزگای هەولێر و 575 ملیۆن دیناریش بۆ پارێزگای دهۆک تەرخان دەکرێت. بامەبەستی کەمکردنەوەی کێشەی نەبوونی ئاو لە شاری هەولێر کە ماوەیەکە ڕووبەڕووی بەشێکی زۆر لە گەڕەکانی ئەو شارە بۆتەوە، وەزارەتی پێشمەرگا لە ڕێگەی تانکەری سەربازی ئاو بۆ چەند شوێنێک دابین دەکات. عەمید ڕۆکن هۆشمەند ڕەشید جێگیری سەرۆکی ئەرکانی وەزارەتی پێشمەرگا لە لێدوانێکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند وەک وەزارەتی پێشمەرگە ژمارەیەک تانکەری سەربازیمان خستۆتە خزمەت ئەو گەڕەکانی شاری هەولێر کە ڕووبەڕووی کێشەی کەمایی بوونەتەوە. وتیشی تاوکاتی ئەو گەڕەکانە پێویستیان پێمانە و کێشەی ئاو چارەسەر دەکرێت پێشمەرگە بەردەوام دەبێت لە هاوکاریکردنیان. ئاماژەی بۆش کردووە. ئەو هەنگاوەمان بە پشتبەستن بووە با پرەنسیپە سەربازیەکان وەک کاری هەمیشەیی و لە مێژینەی پێشمەرگە کە هەر لە سەرەتاوە لە کاتی جەنگ کارەساتی مرۆیی لافاو هاوکاری خەڵکی سڤیل بەو دەبێت. جێ ئاماژەیە بەهۆی بەردەوامی گرفتی ئاو لە شاری هەولێر و نەبوونی چارەسەر لەلایەن ئیدارەی پارێزگا خەڵکی شارەکە بۆ چەند جارێک گرتبوونەوەی ناڕەزاییان ئەنجامدا و بێزاری خۆیان دەردەبڕی کە بەم وەرزە گەرمە و هاوی نەبێ ئاون. مستەفا کازمی سەرۆک وەزیرانی عراق ڕایگەیاند هەرچەندە لە ماوەی ڕابردوودا بەرهەمهێنانی کارەبا زیادی کردووە، بەڵام بۆ هۆی کردنە ئامانجی تاوەرەکانی کارەبا دۆخی کارەبای نیشتیمانی خراپتر بووە. بۆیە بڕیاردراوە بە دروستکردنی شانەی قەیرانەکان بۆ پاراستنی تاوەرەکانی کارەبا. مستەفا کازمی سەرۆک وەزیرانی عراق ئەمڕۆهەینی سەرپەرشتی کۆبوونەوەیەکی ئەمنی بەپەلی کرد بۆ گفتوگۆکردن لەسەر کردنە ئامانجی تاوەرەکانی کارەبا. دوای کۆبنەوەکەش لە پەڕەی فەرمی خۆی لە تویتەر باسی لەوە کرد. دەستی تیرۆر و ئەوانەی چاکەی عراقیان ناوێت بەنیازن لە ڕێگەی لێدانی تاوەرەکانی کارەبا و کارتەکان تێکەڵ بکەن پاش زیادبوونی زۆری بەرهەمهێنانی وزا. ئەمەش بەڵگەی بێهیوایی تیرۆرە. ئاماژەی بۆشکردووە هەوڵەکان بۆ چاککردنەوەی زیانەکان بەردەوامە و هێزە قارەمانەکانیش دەستی ئەوانە دەبڕن کە یاری بەتوانەکانی گەل دەکەن. ماوەی چەند ڕۆژێکە لە چەندین پارێزگای عراق تاوەرەکانی کارەبا دەکرێنە ئامانج و دەتەقێندرێنەوە. پێنجیەم مانگەش لە یەک کاتدا 5 تاوەری کارەبا لە نێوان پارێزگای کەرکووک، نەینەوە و سەلاحەددین تەقێندرانەوە. تەقاندنەوەشیان کاریگەری لەسەر کەمبوونەوەی پێدانی سەعاتەکانی کارەبا هەبووە لەو پارێزگایانە. سبەی نێشتەمە چاردەی هەشتی 2021 سەعات 11 پێش نیوەڕۆ لە بارگەی ناوەندی هەولێری مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان ساڵۆنی لاپەڕەنەوە کۆڕێک بۆ نووسەر و ڕۆژنامەنووس محەممەد گۆران ساز دەکات. لە درێژەی چالاکیەکانیدا ساڵۆنی لاپەڕەنەوەی ناوەندی هەولێری مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان مەراسیمی ناساندن و بڵاوکردنەوەی کتێبی ڕەمزی نافع ڕۆڵەیەکی هەولێری فیداکاری سەربەخۆی کوردستان کە چوارەم بڵاوکراوەی ناوەندی هەولێری مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستانە و لە نووسینی نووسەر و ڕۆژنامەنووس محەممەد گۆران ساز دەکات.